بەناوی خوای گەورە و میهرەبان. بینەرانی خۆشەویست جوانترین سڵاوتان لێبێت. لە بەرنامەی ئەم جارەی ئەندازەدا باسی جیهازی تەعقیم ئەکەین، واتە ئامێری پاکژکردنەوە. ئەم ئامێرە بەکاردەهێنرێت بۆ پاکژکردنەوەی هەموو ئەو ئامێرانەی کە پزیشک بەکاری دەهێنێت لە کاتی نەشتەرگەریدا. پاکژی واتە تەعقیم بەشێکی گرنگە لە نەخۆشخانە بەتایبەتی بۆ بەشی نەشتەرگەری تاقیگە چەند بەشێکی تری وەکو هۆڵی مناڵبوون یان بەشی هەناوبین. پاکژی بە چەند جۆرێک دەکرێت لە نەخۆشخانەکاندا. بەشی یەکەم بە شێوەی گەرمی واتە پاکژکردن بە گەرمی. جۆری دووەم پاکژکردن بە شێوەی کیمیایی مادە کیمیاویەکان. جۆرێکی تر پاکژکردن بە گاز وەکو ethylene oxide. جۆرێکی کە بەهۆی مادە تیشکاوەرەکانی وەکو تیشکە ئێکس و تیشکی گاما یان UV دەکرێت. ئەوەی کە جۆری سەرەکی بێت و زۆر باو بێت لە نەخۆشخانەکانە جۆری گەرمکردنە. ئەوکو ئەم جۆرە. گەرمکردنیش دوو جۆری هەیە، ئەمە جۆرێکیانە. گەرمکردن لە ڕێی هەڵمەوە واتە بوخار، جۆرێکی کەیان گەرمکردن بە هەوای وشک وەکو لە oven دا دەکرێت. بەڵام لە نەخۆشخانەکاندا بە زۆری ئەمەیان زیاتر بەکاریەت لەبەرئەوەی کە جۆرێکی زۆر ئاسان و هەرزان و کاریگەرە لە بواری پاکژکردنا. ئەم جۆرە وەکو دەیبینن جۆرێکی زۆر پێشکەوتووە لەبەرەوەی جۆری دوو دەرگایە. پاش شتنی مەوادەکان و پاکردنەوەیان بۆ پاکژکردن تاقیم ئەهێنرێ بۆ ئێرە دەخرێتە ناو ئەم ئامێرەوە کە پێی دەوترێ ئۆتۆکلێف. ئامێری ئۆتۆکلێف بریتیە لە chamber ێک کە ماوەدەکانی تێخەی بۆ پاکژکردن. ئەم chamber ە کە ماوەدەکانی تێخرێ و داخرێ ئەخرێتە ژێر pressure ێکی بوخارەوە تا پلەی گەرمی زیاتر لە 121 بۆ 134. دوو جۆرەکرێ بە پێی بەکارهێنان و بە پێی مدەکەی کاتەکەی. وەکو باسمان کرد ئەم جۆرە جۆرێکی پێشکەوتووە کە ماوەدەکانی تێخرا لێرە بۆ پاکژکردن لێرەوە دەرنایەتەوە، دەرگایەک هەیە لەو دیەوە ماوەدەکان یەتە دەرەوە بۆ وەرگرتنەوەی و بۆ پێچانە و پاکردنی بۆ بەشەکان. ئەم جۆرە لە پاکژکردن لەم نەخۆشخانەیە جۆرێکی زۆر پێشکەوتووە لەبەرەی پێی دەوترێت جۆری مەرکەزی ناوەندی، واتە هەموو نەخۆشخانەکە لەم شوێنە کاری پاکژکردنی بۆ ئەکرێت و پێش ئەوەی بێ بۆ ئەم بەشە وەکو باسمان کرد ئامێرێکی تر لەوێ هەیە کە وەکو کاری شتن دەکات، وەکو بڵین غەسالە پاگەکرێتەوە لە ڕێی ئاوی گەرمەوە ئینجا دێ بۆ ئێرە. مادەی ئەمە تەبعەن stainless steel ە. ئەم مادەیە بێ گومان ئەبێ stainless steel بێت لەبەرئەوەی کە تۆ تەعامول لەگەڵ پێداویستی نەخۆشخانە دەکەی نابێ شتێک بێ ژەنگ بێ یان زەرەری هەبێ بۆ. ئەم ئامێرەش بۆ پاکردنەوە و پاکژکردنی ئەو ترۆلیانە و عەرەبانانەیە کە پارچەکانی پێدێنی دە بەشی نەشتەرگەری و بەشەکانی ترەوە. بێگومان ئەو ترۆلیەش کە دێت بە شوێنی پیسایەت و تایەکەی پیس دەبێت دەبێ ئەویش پاکژ کرێت. یەکەم بە هەمان عەرەبانە بە هەمان ترۆلی جارێکی کە ئەو شتانە ئەبێتەوە سەرەوە. لەبەرئەوە لە ڕێی ئەم ئامێرەوە کە پێی دەوترێ trolley washer ترۆلیەکە پاکژ دەکرێتەوە و جارێکی کە ئاماداکرێ بۆی کە پارچەکان پاش ئەوەی کە تەعقیم کرا لە ڕێی ئەو ترۆلیەوە جارێکی کە برێتەوە سەر. یان واتە یانی ئەو ترۆلیە ئەبێ پارچەکان داگیرێت. بەڵێ پارچەکان داگیرێ خۆی لێرە تەعقیم ئەکرێ پاک ئەکرێتەوە کە پارچەکانیش بۆ شەوی کە باسمان کرد شۆرا و پاک کرای و پاکژ کرا جارێکی کە هەم پارچەکان پاکژ کرا هەم عەرەبانەکەش پاک کراوەتەوە ئەبرێتەوە بۆ شوێنەکانی تر. ئەم شوێنە وەکو باسمان کرد شوێنێکی مەرکەزیە واتە هەموو نەخۆشخانەکە پاکژکردن لێرە ئەکا لە شوێنێکەوە. مادەکان ئێنن بۆ پاکژکردن لە شوێنی کەوە دەرەچێ، واتە لە هەمان شوێنی کە مادە پیسەکان هاتووە بۆ پاکژکردن لێوە ناچێتەوە دەرەوە، واتە لە شوێنێکەوە دێت لە شوێنیشەوە ئەچێتەوە بۆ ناو نەخۆشخانە. پاش تەواوبوونی نەشتەرگەری ئەو ستافەی کە یاریدەری دکتۆرەکەیە سێتەکە هەمووی کۆکاتەوە سێتە کۆکاتەوە بەم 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 جۆرەیە ئەیباتە ژووری ژوورێکمانەی تایبەتە بە ئەم سێتانە لەوێ پاش ماوەی پیسیەکان فڕێدا وەکو مەسەلەن needle مە ئەم چەقۆیەمان هەیە needle ە ئەمانە هەمووی لێکاتەوە و ئەیخاتە ناو ئەم box ە تایبەتەوە لەم box ەیە هەموو set ەکەی تێکا ئینجا دوایەوە لە ڕێی trolley داخراومان ئەمە trolley ە تایبەتە بە ژووری نەشتەرگەری trolley ە داخراوەکە ئەخرێتە ناو trolley ە داخراوەکە و ئەبرێت بە مەسعەدی تایبەتمان هەیە بۆ سەنتەری تەعقیمەکە ئەبرێتە خوارەوە. ئێمە لێرەیە بۆچی ئەم set ی set انە کە ناشۆرێ لە ناو ساڵی عەمەلیاتایە؟ یەکەم ئەو ستافەی کە لێرە لە ناو نەشتەرگەریە ئیشەکە نازانێت بە تەواوەتی ئەم set انە بشۆرێت ئەوەی کە لە سەنتەرەکەیە شارەزای تەواوەتی هەیە. دووهەم بۆ پارێزگاریکردنی ستافەکە لە ڤایرۆس و بەکتریا چونکە ئەمە کە ئەچێتە خوارەوە بە چەند ڕێگایەک تەعقیم ئەکرێت. ئەم tool انە کە بەکارێندرێن تۆ وتت لێرە بە هیچ جۆرێک عەمەلی تەعقیمی بۆ ناکرێت باش ئەمە لە ئەسنای گواستنەوەیە چونکە شوێنەکە لێرەوە بە مەسافەیەک دوورە لەو ڕێگەیە بۆ نمونە ترسی کەوتنی نییە بۆ نمونە لە لەری مەسعەد کێشە بۆ دروست ناکە ئەمە ئەم سنوقە بڵاو بێتەوە خوێن بەو ناوەیە بڵاو بێتەوە ئەو ڤایرۆسەی کە هەیە بڵاو بێتەوە. بەڵێ عادەتەن ئەو box ەی کە هەمانە box ێکی تۆکمەیە box ێکی قەپات و ئەگەر کەوتە خوارەوە لە دەستت یعنی بڵاو نابێتەوە وەکو مەسەل ئەمە box ەکەمانە box ەکەمان زۆر تون و کۆڵ و قایمە اینجا دوایش کەوتە خوارەوە ئێمە trolley ەکەمان داخراوە ئەکەوێتە ناو trolley ەکەوە یعنی ئێستا ئەو کاتە زۆر زۆر ستافەکە دوور لە مەترسیە هیچ مەترسیەکی نییە. بەم جۆرەیە trolley ەکە ئاوایە. کە ئامادە دەبێت بۆ بەشی تەعقیم. بەڵێ ئامادە دەبێت بەشی تەعقیم ئیتر ئەو کاتە سەنتەری تەعقیمەکە شێوازی تایبەتی خۆیانەیە کە چۆن تەعقیمەکرێت و چۆن هەڵسوکەوتی لەگەڵ ئەکەن. ئەمە ئێساکانە کاتێک set ەکان لە ژووری نەشتەرگەریەوە یەتە بەشی dirty. ئێمە بەم شێوازە. بەم شێوازە ئەمە set ەکە لێرە دانین و ینی بەجیا بەجیا ئەمە بەجیا شوێن بەڵێ. trolley ەکەش بەجیا. ئەمە trolley ە لێمە جیازی trolley وەشەرمانەیە جیازێکی تایبەتە تایبەتە بە شوشتنی trolley ەکان. trolley ەکە بینە جیازی trolley washer ئەمە set ەکانە دانە بە دانە ئەیشوین کاری پاکشکردنەوەی بۆ ئەنجامەدەین. بزانین چۆن ئەمە پاکشەکرێتەوە. بەڵێ ئەمە بەم شێوازە. ئەمە هیچ حەرەکەیەک ناکا لە ناوەوە؟ ئەمە هیچ کێشەیەکی نیە، هیچ حەرەکەیەک ناکا، ئەمجا بەخۆی کاتی کاری سابتیەکەی. سابتیەکەین بەڵێ. بۆی ترۆلەکە لە کاتی ئیشکردنا نەجوڵێت. بەم شێوازە ئیشی پێ ئەکەین. ماوەی چەند ئەبێ لە ناو ئەم. ئەمە لێرە کاتەکەی time ەکەیمان پێ ئەڵێ ماوەی 51 دەقەیە ژمارەی و cycle انەی تا ئێستا لێ یاوە 481 cycle یانی ئەم جیازی trolley washer ە. ئەمە بەس مادەی ئاو بۆ شۆردنی ئەم جیازە بەکارێ یان هیچ مادەیەکی تری تێکڵاوە؟ هیچ موادێکی تری نییە هەر موادی ئاو بەکارێندرێت لەگەڵ لەگەڵ هەوای گەرمی و steam ەکەشا بۆ وشککردنەوەی trolley ەکە. ئێستاش لەگەڵم بن هەنگاوەکانی پاکژکردنەوەی ئەو ئامێر و پێداویستە پزیشکانەی کە لە ژووری نەشتەرگەرییا بەکارهێندراوە. ئەمە یەکێکە لەو سێتانەی کە لە ژووری نەشتەرگەرییا بەکارهێندراوە بۆ عەمەلیات. ئەم سێتە کۆدەکەی ژمارە پانزەیە. ئێمە کە ڕۆژانە ئەم سێتانە یەتە لای ئێمە لە ژووری نەشتەرگەریەوانێ ئەم سێتانە بە پیسی هاتووە لە بەشی dirty ە ئەم بەشە کە بریتە لە بەشی dirty قۆناغەکانی پاکردنەوەی ئەم سێتە سێتەکان لێرە باس ئەکەین ئێمە خۆمان یاسایەکمان هەیە بۆ ئەم بەشەی خۆمان کە ڕۆژانە بۆ جیاکردنەوەی سێتەکان و تێکەڵ نەبوونیانە لە سێتێکی تر چەند حەرفێکمان هەیە هەر سێت هەر سێتێک لەم سێتانە حەرفێکی بۆ دانین کە ئەمیش حەرفی B ە ئەیکەینە ناو سێتەکەوە بۆ لە قۆناغەکانی تری تاقیمە سێتەکەمان تێکەڵ نەبێت بۆ جیاکردنەوەی سێتەکانە لە یەکتری. ئەم سێتە کە لە ژووری نەشتەرگەریا بەکارێندراوە ژمارەی سێتەکە 32 پارچەیە بە حساب وەرگیراوە نابێت کەم و نەقسی هەبێت لە کاتی لە کاتێکا کە ئەچێتەوە بۆ ژووری نەشتەرگەری ئەمە بریتە لەو سێتەی کە ئێستا هەنگاوەکانی پاکشکردنەوەی بۆکەین لە لە بەشی dirty ە. ئەمە ژمارەی ئەمە سێتەکانە ئەمە بەم شێوازە هاتووەتە لای ئێمە کە بەکارێنراوە لە نەشتەرگەریە ئیتر ئێمە کاتێک ئەیکەینە ناو جیازەکانەوانێ دانە بە دانە دەمی ئەم مقەستانە ئەکەینەوە بۆ ئەوەی چی بەکتریا و ڤایرۆس هەیە لە کاتی لە ناو جیازەکە ینی ئەم بەکتریا و ڤایرۆسە بڕوات لە ناو جیازی trolley لە ناو جیازی washer ەکەیە. بەم شێوازە ئێمە دەمی ئەم ئەدەواتانە ئەکەینەوانێ بەو شێوازە دانە بە دانە دەمی ئەدەواتەکان ئەکەینەوانێ بۆی چی blood و ڤایرۆس هەیە لەگەڵ بەکتریا نەمێنێت. پاش ئەوەی کە سێتەکە لەو دوو هاتە بەشی dirty لێرە ئەم سێتە لەو پاشماوە لەو پاشماوەی عملیاتەکە ئاوێکی پیاکەین پێشەوەی بیکەینە ناو جیازی washer ەکەوە. ئەمە قۆناغەکانی پاکردنەوەی سێتەکەیە. لێرە ئەم فڵچەیە بەکارهێندرێت بەم شێوازە ئیتر چی blood و بەم شێوازە ئەمە قۆناغەکانی پاکردنەوەی سێتەکەیە لە لەو پاشماوەی کە لە پێوەیەتی. ئەمە دانە بە دانە ئەبێ ئەم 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 tool انە ئەم ئامێرانە پاک بکرێتەوانێ ئەو شێوازە. شێوازە پاک دەکرێتەوانە. ئەتوانین نابێ خۆی بە دانە دانە پاک بکرێتەوانە چونکە احتیممالی هەیە لە بینی ئەم ئەدەواتانە خوێن هەبێت لەبەرەوە نابێت ینی ئەبێ خۆی دانە بە دانە ئەم سێتانە پاک بکرێتەوانێ تێگەی بەم شێوازە دەمی ئەم ئالە ئەدەواتانەش ئەکەینەوانێ بەو شێوازە. ئەو موادانەی کە بەکارێندرێن نا هیچ مشکلێ نییە چونکە ئەمە لە ئاخر مەرحەلە کە لە ناوە شەرەکە دەرمانێ نا وشکەکرێتەوانێ. لە ڕێگەی جەماعەتی steam ەوانەیە compressor ی هەواییمانەیە ئەوان کە لەلایەن جەماعەتی ئەندازە و میکانیکیەوە بۆ ئێمان ئامادە کردووە. بەم شێوازە ئێمە سەرجەم ئەدەواتەکان هینەکەین پاکەکەینەوە لە پاشماوە پزیشکەکان. یعنی ئەم هەنگاوە بەس ئەو قۆن ئەم قۆناغە ئەوەیە کە بە هیچ جۆرێ نابێ خوێن بەو نابێ خوێن بە توڵەکانەوە بمێنێت پێش ئەوەی بکرێتە ناو جیازی وەشەرەکەوە. ئەم هەنگاوە تەنیا پاکردنەوەی ئەو توڵانەیە واتە ئەم هەنگاوە کۆتایی هێنێ بەو خوێنی کە بەو ئامێرانە. نەخێر ئەمە ئەم هەنگاوە بەس پاشماوەی کە باسمان کرد پاشماوەی کۆمەڵێک لەو پاشماوەی کە بەس ئەدەواتەکانەوە ماوە لێکاتەوە احتیمالی هەیە ئەمانە blood یان پێوە مابێ خوێنیان پێوە مابێ ئێمە دوو مەوادمانەیە کە بەکارێندێ بۆ شیتاڵکردن و توانەوەی ئەو blood انەی کە لە ناو ئامێرەکانە ماوەتەوانێ کە ئەوانیش بریتین لە هەردوو مەوادی IPC IPC و کۆڵت. IPC ئەم مەوادە پێنج مل پێنج مل لەم مەوادە ئەکرێتە یەک لتر ئاوە کە بۆ ماوەی 24 کاژمێر بەکارێندرێت ئەم مادە. گیراوەی دووەمیان کە بریتییە لە cold sterilant ئەمما ئەم مەوادە بۆ ماوەی 21 ڕۆژ بۆ 28 ڕۆژ بەکارێندرێت و ئەدەواتەکانی تیادا نخوم ئەکرێت. قۆناغی یەکەمیان ئەکرێتە مەوادی IPC یەوە کە کرمانەیەرەوە دەریێنین ئاوێکی پیا ئەکەین ئەنجا ئەیکەینە ناو cold sterilant ەوانێ لە دوای ئەمە ڕاستەوخۆ ئێمە ئەیکەینە ناو جیازی وەشەرەکەوە. واتە ئەو ئامێرانە کە خوێنیان پێوە مابوو هەنگاوێکی تر زیاد دەکا ئەویش ئەیکەینە ناو ئەم دوو گیراوە بەس ئەگەر ئەو مادە خۆی پاک بووبۆوە ئەو توڵە خۆی پاک بووبۆوە پێویستە کا بیکەیتە ئەمەوە؟ ئەبێ هەر بکرێت چونکە تۆ ناتوانی بڵێی خوێنی پێوە نەماوە یان نا ئیحتیمالی هەیە نەبیندرێت بەکتریا و ڤایرۆس ئەم مەوادانە بۆ کوشتنی بەکتریا و ڤایرۆسە زیاتر و شیتەڵکردنی خوێن و لە سەرجەم توڵەکان. پاش ئەوەی کە سەرجەم توڵەکان ئاومان پیا کرد و پاشماوە پزیشکیەکەمان لەسەر لابرد خوێنوینەکە ئەکەینە ناو گیراوەی IPC یەوە کە ئەم گیراوە تیایا لقومەکرێت بۆ ماوەی 10 بۆ 20 خولەک ئەمە تیا ئەمێنێتەوانێ بەڵام بەم شێوازە ئەبێ سەرجەم توڵەکان سەرجەم ئەدەواتەکان تیای لقوم بکرێت بەو شێوازە. بەم شێوازە سەرجەمیان ئەمە وادە کە باسمان کرد IPC بۆ لە ناوبردنی blood ە بۆ لە ناوبردنی خوێنەکەی بەڵێ. ئەم مەوادە بۆ چەنە بۆ ماوەی چەنە بەکارێ ینی ئەم مەوادە 24 کاژمێر بەکارێن دێت ڕۆژانە موادی تازەتر ئەگیرێتەوانێ ئەبێ ئەو دەفرەی کە لەمەشە ئەم موادەی تیایە سەری داپۆشراو بێت چونکە احتیمالی ئەم موادانە مەترسی بۆ سەر ئەو کەسانە دروستکەن کە لێرە ئیش ئەکەن ئەبنە هۆی کۆمەڵێک نەخۆشی چونکە ئەم موادانە کۆمەڵێکیان تیژن. کاریگەریان هەبێ سەرەکەشی داپۆشراو بێت. وتت بۆ ماوەی چەنە هەبێ؟ بۆ ماوەی 20 خولەک تیا ئەمێنێتەوانێ 20 دەقیقە لەناو ئەم موادە ئەمێنێتەوە پاشەوە دەرهێندرێت و جارێکی تر ئاوی پیا ئەکرێتەوە و ئەنجا ئەکرێتە گیراوەی دووەمەوە. پێش بکرێتە گیراوەی دووەم ئەبێ جارێک تر بشۆرێتەوە؟ بەڵێ بەڵێ ئەبێ جارێکی تری ئاوی پیا بکرێت و ئەنجا بکرێتە گیراوی دووەمەوە کە لەویشا دەرمان هێنا ئەنجا ئەیکەینە ناو جیازی وەشەرەکە و ئاوی پیاکەین و ئەیکەینە ناو جیازی وەشەرەکەوە. ئێستا دوای تێپەڕبوونی 20 دەقیقەکە ئێمە سەرجەم ئەدەواتەکان دەرێنینەوە بەم شێوازە بەم شێوازە سەرجەم ئەدەواتەکان دەرێنینەوە. ئەو کەسانەی کە لێرە ئیشەکەن هیچ مەترسیەکیان لەسەر نیە بۆ تووشبوون بە بەکتریا بە ڤایرۆس؟ وەڵی مەترسی هەیە چونکە ئێرە ئەم بەشە بەشێکی هینە ئێمە ڕۆژانە set مان بۆیە positive ە case ەکان لێرە بێ زۆر بە حەزەرەوە ینی تعامل لەگەڵ ئەم مەوادان و لەگەڵ ئەم ئەدەواتانە بکەیت چونکە ئەمە بەڵێ مەترسی زۆرە ئەم بەشە. ئەمە پاش ئەوەی کە دەرمان هێنا لە ناو گیراوەی IPC ەکەیە لێرە ئاوی پیاکەین ئەو شێوازە بۆ شێوازە بۆ بۆ ئەوەی پاشماوەی ئەو مەوادە لەسەر ئەدەواتەکان نەمێنێت ئەمە سەرجەم مەوادەکان ئاویان پیاکەین بەو شێوازە سەرجەمیان ئاویان پیاکرێت و ئێستا ئەیکەینە ناو گیراوەی دووەمەوانێ گیراوەی کۆڵدەکە بەڵێ پاش ئەوەی کە ئاومان پیا کرد ئەیکەینە ناو ئەم گیراوەیەوە. بەس ئەم گیراوەیان جیاوازە لەوانەیە ئەمیان بۆ ماوەیەکی زۆرتر بەکار ئەم ماوەیە کێشەی ئەوە نییە بەڵێ ئەم ماوەیە ئەم گیراوەیە بۆ ماوەی 21 ڕۆژ بۆ 28 ڕۆژ ئەتوانی بەکاری بێنی ئەم گیراوەی cold sterilant بەو شێوازە توڵەکان سەرجەم ئەدەواتەکانی تێکەین. تای لە خۆمە کرد. بە هەمان شێوەمیش ماوەی 20 خولەک تیامێنێتەوە. بۆ ماوەی 20 خولەک تیامێنێتەوە بڵێ ئەتوانی زیاتریش بێت بەڵام ئیتر لە 20 خولەکە چی خوێنەکە و بەکتریا و ڤایرۆسە بیکوژێت لەو کاتێک کە بۆی دیاری کراوە. بۆ بگیرەوە سەرەکەی داپۆشین بۆ ماوەی 20 خولەک تیان بێتەوە. ئێستا پاش تێپەڕبوونی 20 خولەکەکە لە گیراوەی cold هەم دیسان لێرە ئاوێکی تری پیاکرێتەوە ئەم ئەدەواتانە ئەمە شازە ئاوی پیاکرێتەوە. بۆ پاشماوەی ئەو مەوادانە لەسەر نەمێنێت هەرچەند ئەم مەوادانە ئەگەر بەکاری پاشماوەشی لەسەر بمێنێ هیچ مەترسی نییە بۆ سەر نەخۆشەکان چونکە ئەم مەوادانە خۆی وا دروست کراوە هیچ مەترسی نامێنێ گەر لە حاڵەتێکا پاشماوەشی بەسەرەوە بمێنێ. پاش ئەم قۆناغە ئێمە جیازی washer مان هەیە کە باسمان کرد پێشتر ئێساکانە باسی ئەم جیازە ئەم جیازی washer ەکەیە ئەم ئەم جیازە شێوازی ئیشکردنی خۆی هەیە ئەمە لێرە. جیازەکە دەرێنین لەسە ئامادەی ئەەکەین بەو شێوازە. ئەبێ دەری بێن ئەم سێتانە دەربێن لە ئەو قوڵانەکان. بەڵێ ئەمە ئێساکانە ئەم ئامێرەمانەیە کە بەکارێندرێت بۆ وینانە. پاش ئەوەی کە موادەکانمان دەرێنە ناو گیراوەکەی ئەومان پیا کرد ئەیکەینە ناو ئەم جیازەوە جیازی trolley washer. ئەم جیازە چەند پارچە ئەگرێت؟ ئەم جیازە دەستی 10 box ی ئاوایی ئەگرێت لەم شێوازە 12 box عەفو 12 box ئەگرێت بە یەک جار. کێشەی ئەوەتان بۆ دروست نابێت ئەو پارچانە تێکڵاوی یەک بن؟ کێشە زۆر جار کێشەمان بۆ دروست بووە بەڵام ئێمە خۆمان ئەو سیستەمەی کە دامان ناوە بۆ ئیشکردنی خۆمان هەر سێتێک لەم سێتانە کۆدێکی حەرفێکی تایبەتیمان ناوەتێ ئەگەر لە حاڵەتێکا پارچەیەکیش تێکەڵای ئەوانی تر بوو توانین زۆر بە ئاسانی بیدۆزینەوان و بیخەینەوە ناو box ەکەی خۆی ئێستاکانە بەم شێوازە. ئەمە ئێستاکانەی کەینە ناو جامەکەوە بەم شێوازە. ئەوتمان ئەمان trolley ە. ئەمان trolley تایبەتە بەم جیازی washer ە. بەڵێ. ئێسەکانە ئێسا ئێسایش بە جیازەکە ئەکەین ئێمە. ئەم جیازە کە وتمان بە steam و compressor ی هەوایی ئیشەکە کە لە لایەن جەماعەتی ئەندازەی میکانیکیەوە دابین کراوە بۆمان. شێوازی ئیشپێکردنی جیازەکە بەو شێوازەیە. لێرە ئەمە خۆی جیازەکە ئۆتۆماتیکی ئیشەکات. دوو گیراوەشمانەیە کە بەکارێندرێ بۆم جیازە خۆی بەکار ئەهێندرێت لە کاتی ئیشپێکردنەکە. گیراوەی یەکەمیان بریتییە لە ئەم دوو گیراوەمانەیە acid و alkaline. ئەم دوو گیراوەیە کە خۆی جیازەکە بە پێی پێداویستی خۆی بەکاری هێنێت. ئەم دوو گیراوەیە بۆ لەناوبردنی ئەو پیسیەیە کە لەسەر ئەدەواتەکانمان بێت. ئێستا ئەمە جیازەکە ئیش پێەکەین. ئەمە لێرە ئەم جازەکە شێوازی ئیشکردنەکەی لێرە چەند ئیختیارێکمان هەیە بۆ هەڵبژاردنی ئێمە توڵمان تێکردووە لێرەشا بە هەمان شێواز توڵەکە هەڵەژمێرین بۆ پاکژکردنەوەی ئەو ئەدەواتانە. ئەمە ئێستا جازەکەمان دەزەکا بە ئیشکردن کە وەکو باسم کرد بۆ ماوەی 62 دەقە ئەم ئەدەواتە لە ناو ئێرە ئەمێنێتەوە و سەرجەم پیسی و هینەکانی ئەگەر مابێت لەم قۆناغە لەناوەچێت. بزانین چۆن هەڵم دروست ئەبێ واتە ئەو ئاوەی کە یەتە ئێرە چۆن یەتە ئێرە و چۆن و بە چ جیهازێک ئەبێتە هەڵم. لە سەرەتادا کە ئاو لە دایرەی ئاوە ئەنێرێ بۆ نەخۆشخانەکەمان لە خەزانێکا کۆ کرێتەوە و بۆ ئەنێرێ بۆ ئەم ژوورە لەم ژوورەشا خەزانێکی ترمان هەیە دیسانەوە کۆ کرێتەوە و بە چەند مەرحەلەیەکە ئەڕوا بۆ پاکژکردنەوە یەکێک لە مەرحەلەکان کە لە سەرەتادا پێویستە بریتیە لە sand filter، کە sand filter بەکارئەهێنرێ بۆ گرتنی هەموو ئەو خەوش و گردەیلانەی کە ماوەتەوە لە ناو ئاوەکانا لە دایرەی ئاو تێپەڕیوە. لەم هەنگاوەیە کە ئەچێتە sand filter یەعنی بە هەموو جۆرێ ئەو هەموو خەڵتە و ورد و خاشاکەی کە لە ناو ئاوەیایە پاک ئەبێتەوە یان مەڕاحیلی تری ئەمێنێ بۆ پاککردنەوە؟ بە تەئکید مەرحەلەی تریشی ئەمێنێ بۆ پاککردنەوە. لە دوای ئەم sand filter ەوە ئەچێتە softener ەوە، لە softener ەوە بە تەواوی پاک ئەکرێتەوە و ئاوێکی soft مان دەست ئەکەوێت و لە ئاوی soft ەکەش ئەچێتە خەزانێکەوە و لێ کۆ ئەکرێتەوە و بەکار ئەهێنرێ بۆ دروستکردنی هەڵمەکە. دوای ئەوەی ئەو ئاوە بە دوو مەراحیلا ڕۆی واتە بە دوو فلتەر هەم sand filter و هەم بە soft بە soft ەکە ڕۆی ئەو ئاوە چ مەرحەلەیەکی تر چ هەنگاوێکی تر دێ دوای ئەو؟ دوای ئەو مەرحەلەیە لە خەزانێکا کۆ دەکرێتەوە بە ڕێگەی پەمپ دەنێرێ بۆ stainless steel ێ بۆی ئەو ئاوی soft ەی کە دەستمان کەوتووە هیچ خەوشێکی تری تێکەڵ نەبێتەوە و پیس نەبێت لە ڕێگەی تەنکی stainless steel ەکەوە هەم ئەچێتە بەشێکی کەمان هەیە پێی دەوترێت condense tank کە ئەو هەڵمەیە کە لە بەشی تعقیم بەکار هاتوو هەندێک لە هەڵمەکە دەمێنێتەوە چڕ دەبێتەوە بێتەوە بە ئاو بەڵام پلەی گەرمیەکەی ماوەتەوە تقریبان 75 بۆ 80 دەرەجە ئەبێ ئەچێتە ئەو condense tank ەوە. Softener ەکەشمان ئەو هەڵمەی کە لێی بەکار هاتووە تەعویزی ئاوەکە دەکاتەوە و بەکار دەیەنرێ بۆ boiler ەکانمان کە ئاوێکی دەرەجەی حەرارەی تقریبا 75 بۆ 80 دەرەجەیە نابێ ئاوی سارد تەنها لە یەکەم جار کە boiler بەکارهێنرێت ئاوی سارد بەکاربێنە لە مەرحەلەکانی کە پێویستە ئاوی گەرم بچێتەوە ناو boiler ەکانەوە. واتە بە جۆرێکی تر ئەگەر بڵێین ئەو هەڵمەی کە بۆ نمونە لەوێ ماوەتەوە یەتەوە ئەم تەنکین condense ە لەگەڵ ئاوی soft ا واتە ئەو ئاوەی کە ئێمە لێرە ئامادەمان کردوە بۆی بکەین بە هەڵم هەردووکیان تێکەڵ ئەکرێت جارێک تر بەکارێتەوە ئەو هەڵمە. بەڵێ تێکەڵ ئەکرێتەوە و بەکارئەهێنرێتەوە بۆی زەرەری زۆر نەکەین بۆ boiler ەکان بەکار زۆر بەکار بهێنرێ دەرەجەی حەرارەی لە 75 بۆ 80 ئاوە soft ەکەشی ئەچێتەوە سەر تەقریبەن دەرەجەکەی بێتەوە بە 60 دەرەجە و boiler ەکە لە شەستەکەوە بەرزێکاتەوە بۆ پلەی کوڵاندن کە 100 پلەی سلیزیە و پلەی دروستبوونی هەڵمەکەیە. واتە بە هیچ جۆرێک ئاو لەم هینە بە فیڕۆ ناچێت لەم project ەیە. نەخێر لەم سیستمەی کە لێرە بەکار هاتووە هیچ هەڵمێک یا هیچ ئاوێک بە خەسار ناڕوات و هەمووی بەکار دەێنرێتەوە. پاش ئەوەی هەڵمەکە چڕەبێتەوە ئاوێکی گەرممان دەست دەکەوێت لەگەڵ soft ەکە ئاوی soft ەکەی کە دروستمان کردووە تێکەڵ دەکرێت و بە ڕێگەی پەمپ دەنێرێ بۆ boiler ەکان. boiler ەکە ئەو ئاوەی کە کردمانە ناو boiler ەکانەوە لە ڕێگەی ئەم burner انەوە گەرم دەکرێت و دەرەجەی حەرارەکەی تا 100 پلەی سیلیزی دەگەیەنرێت و ئەویش پلەی کوڵاندنی ئاو و هەڵم دروست دەبێت و لە ڕێگەی ئەم بۆریەوە ئەچێ بۆ بەشی تەعقیم هەڵمەکەی کە دروستمان کردووە ئەم بۆریانەش لە black steel دروست کراوە کە دژە بەکتریا و هیچ نوع بەکتریا ناگرێتە خۆی و بە مادەیەکیش داپۆشراوە کە antifox ی پێوترێت و ئەویش دژە بەکتریایە. یەکێکی تر لەو پێویستیانەی کە بۆ تەعقیم بەکاردێت لە هەموو شوێنەکانە بریتە لە هەوا. ئەم هەوایەش چۆن دروستە بێت لە ڕێگای compressor ەکانەوە دروستە بێ. بۆ نمونە ئێمە لێرە ئەم compressor ەمان هەیە، دوو compressor مان هەیە کە هەوای لێ دروستەکرێ، هەر هەوای جەوە بەکارەهێنرێت بە پێ زەختێکی زۆر، زەختەکەی بریتە لە حەوت باڕ. بەڵام خۆی maximum pressure ی compressor ەکە هەشت باڕ و نیوە ئەو زەختەی کە بەکارەهێنرێ بۆ تاقیم حەو باڕە تر بە پێی پێویستی خۆیان ئەوێ لەوێ لەوێ بەکاریەهێنن ئەوان. ئێستاش چۆنێتی پرۆسەی دروستبوونی هەواکە لێرەوە دەست پێکا با بچین compressor ەکە بکەینەوە. ئەمە ناو compressor ەکەیە هەواکە ئا لێرەوە ڕاکێشێت ناو compressor ەکە لێرە compressor ەکە لە چەند بەشێک پێکهاتووە کە هەواکە دروستەکە بەشی یەکەمیان بریتە لە ماتۆڕێک بۆ سوڕانی blade ەکان کە لە ناو blade ەکانەوە هەواکە دروستە بێ هەواکەش لێرەیە بە چەند پرۆسەیەکە تێپەڕە بێت و پاش ئەوەی لە زەختا دروستە بێت و ئەو زەخ ئەو هەوایە لەگەڵ ڕۆنا تێکەڵاو بووە لێرە بەهۆی ئەم جیاکەرەوە oil separator هەواکە لە ڕۆنەکە جیابێتەوە ڕۆنەکە لە ناو compressor ەکە ئەمێنێتەوە. لێرەدا ئەم تەنکیەمان هەیە پاش ئەوەی هەواکە دروستە بێت لە compressor ەکەوە لەم خەزانەیە کۆ بێتەوە ئەم خەزانە کە. تواناکەی شانزە باڕە، maximum pressure ی شانزە باڕە، بەڵام ئەو زەختەی کە دروست ئەبێ بۆ تەعقیم لێرە حەو باڕ و نیو تا هەشت باڕە، maximum pressure حەو باڕ و نیو تا هەشت باڕە کە بچێ بۆ ئەوێ. لێرەشا هەواکە بە چەند فلتەرێکا تێپەڕ بێ کە لێرە ئەمە فلتەری هەوایە، هی ڕۆنە، فلتەری ڕۆنە لێرەیە کە هەچ ڕۆن و شتێکی ڕتوبەیەکی تیابێ، هەچ ڕۆنێکی تیابێ لێرەیە ئەیپاڵێوێ. پاش ئەوە هەواکە دێتە ناو ئەم dryer ەوە. ئەم dryer ەش ئیشی dryer ئەوەیە هەواکە وشکەکاتەوە، نایەڵێ هەوایەکی ڕتوباوی یا هەوایەکی شێدار بچێتە ناو پرۆسەی بەکارهێنانی هەواوە، ئەبێ هەواکە شێدار بێت کە بەکارهێنرێت. ئەبێ هەواکە وشک بێ کە بەکارئەهێنرێت، پاشان لێرەیا ئەم فلتەرەی ترمان هەیە کە فلتەری گرتنی ڕتوبەیە، شێ، کە لێرە پاش ئاخر مەرحەلەی ئەمەش کە دوای ئەمە تێپەڕی ئەچێ بۆ ژووری تەعقیم و لەوێ بەکارئەهێنرێت بۆ ناو پرۆسەکە. لەبەر بچووکی شوێنی کۆمپرێسەرەکان و ئەم ژوورە تیایدایە لەبەر ئەوەی بچووکە بۆیە هەواکە تیایا قەتیس ئەمێنێت، ئەو هەوایەش کە دەرەچێتەوە لە کۆمپرێسەرەکەوە بۆ ساردکردنەوەی ڕۆن و ئاوەکە هەر لێرە قەتیس ئەمێنێتەوە. ئێمە لێرە ئەم split ەمان داناوە بە هاوکاری ڕێکخراوەکان ئەم split ەمان داناوە بۆ ساردکردنەوەی ژوورەکە. لە دوای تەواوبوونی لە وەشەرەکە ئێندرێتە ئێرە. لێرە ئەمە وشک کراوەتەوە یعنی لە ڕێگەی steam ەکەوە ئەمە هیچ تەڕیەکی پێوە نەماوە، بەڵام بۆ دڵنیابوونی خۆمان ئێمە لێرە سەرجەم ئەم ئەدەواتەکان وشک دەکەین. ئەمە box ەکەی خۆیەتی ئەیکەمەوە ناو box ەکەی. ئەمە ئامادەی ئەیبەین بۆ پێچانەوە. ئەمانەی کە هەیە ئەمانە دانەدانەیە بەکار ئەهێندرێ بەم شێوازە. دوای تەواوبوونی ئەم مەرحەلەیە هەم دیسان ئەمانە کەپس دەکرێتەوە. پاش تەواوبوونی هەنگاوەکانی تری بەشی پاککردنەوە و ئەو دیو کە شۆرا هەمووی پاک کرایەوە و لێرە وشک کرایەوانێ، ئەمە ئیتر ئەمە کۆتا هەنگاوی بەشی تاقیمەکەمانە. ئالەتەکان تەئکیدمان کردووەتەوانێ هەمووی پێچراوەتەوانێ، مادەی indicator ی تێکراوە بۆ ئەوەی بزانین تاقیمە بێ یان تاقیم نابێت، یەتە ئەم جیازی ئۆتۆکلێڤەوانێ. ئەم جیازی ئۆتۆکلێڤەش پێش ئەوەی ئیشی پێکەین هەموو ڕۆژێک ئەم ئالەیەمان هەیە کە تاقیم یەکەین بزانین بزانین کەشفی کات جیازەکەمان ئیشەکە یان ئیش ناکە کێشەی هەیە کێشەی نییە. Bowden test ی پێڵێن. ئەم Bowden test ە بۆمان دەرەخا جیازەکە تا چەند ئیشەکە و تا چەند سەرکەوتووە. ئەمە نمونەیەکی بەکارهاتوو ئەمە پێشەوەی بیکەینە ناو ئۆتۆکلێڤەکەوە. دوای ئەوەی کە گۆڕا ڕەنگەکەی بوو بەم ڕەشە ئەوە یعنی جیازەکەمان بێکێشەیە و ئەو ڕۆژە توانین ئیشی پێ بکەین. کارەکانمان بە سەرکەوتوویی ئەنجام ماوە. ئەی ئەگەر بۆ نمونە حاڵەتە ڕەنگەکەی نەگۆڕا؟ ڕەنگەکەی نەگۆڕا ئێمە توانین پەیوەندیمان هەیە لەگەڵ بەشی میکانیک و کارەبای نەخۆشخانەکەمانە چونکە زۆربەی ئیشە کارەبایی و هەندەسیەکانمان عایدی ئەوانە. ئێمە ئیشە لایەنەکەی تریەکەین پەیوەندیان پێواکەین و ئەوان یان خۆیان لێپرسراوی خۆیان یە سەیریەکە و لە کێشەکە کۆڵێت و بزانین کێشەکە چییە. هەروەها لێرەش ئەم کاغەزەمانەیە کە ئەمەش پێمان ئەڵێ دەرەجەکەی چەند بووە لە چەنا بووە کێشەکەی چییە. لێرە هەموو شتێکمان بۆ دەرەخا. هەموو تێستێک کە یەکەین کاغەزی خۆی بە تایبەتی یەتە خوارەوە ئێستا ئەمە وەکو ئەمە ئامادە کراوە کە ئەم تێستە دەست پێ یەکەین کاغەز دەست ئەکا بە ئیشکردن یەکسەر هیچ کێشەیە نیە هەرچی کێشەیەکیش هەبێ لێرە پیشانمان ئەیات. بۆیە ئێستا وابزانم ئالەتەکانمان هەمووی ئامادەیە بۆ تاقیم کردن ئەتوانین ئیعتیادی جیازەکەمان ئیش پێ بکەین جیازەکە ئەکەینەوانێ ئامادەیە زەختی هەواکەی تەواوە هەموو شتێکی تەواوە دەستەکەین بە دەستپێکردنی جیازەکەمان. ئەم ڕەگە تایبەتەی خۆی هەیە ڕەگەکەی دەرەکەینە دەرەوانێ بە جۆرەی ئەم ئامێرە گەرمیکی زۆریشی هەیە. بەڵێ. ئەو مادە ئەو لایلۆنە ئەو بەرگی ئەو گەرمیە ئەگرێت. بەڵێ بەڵێ نایلۆنەکان تایبەتە. تەقریبەن بەرگەی پلەی گەرمی 134 دەرەجە ئەگرێت چونکە زۆربەی زۆری تاقیمەکان لە 134 بەرەو سەرەوە بێت. بۆ پاکژکردنەوە و تەعقیمکردنی باشی ئەو ئالەتانەی کە یەکینە ئێرەوانێ جا دەستکێشی تایبەتی خۆیمان هەیە لەبەرەوەی لە ناو ئەو زەختایە گەرماوە ئەبێ بە دەستکێشی تایبەتی خۆی و ڕێگە دەرکەینە دەرەوە. ئەمە ڕاستەوخۆ دوای ئیشکردن یەکسەر بەکارێنی گیان مەسافەیەکی ماوەیەکی هەبێت کە گەرم بێت. کە بەیانی دامانگرسان و ئەو تێستەمان پێکرد کۆمپرێسەرەکانمان داگرسانوە چاوەڕێیەکەی تا ڕا دەرەجەی خۆی هەیە ئەگاتە نزیکەی 3000 لەوانەیە ئەوەستیت لەو دەرەجەی خۆیانی ئامادەیە بۆ ئیش پێکردن جیازەکە و یەکسەر ناتوانانی تا کۆمپرێسەرەکان پڕ نەبێ و زەختی هەوا و steam ەکە ئامادە نەبێ ناتوانانی ئیشی پێ بکەی بۆ ئێستا ئامادەیە بۆ ئیش پێکردن ئەتوانین ئەو set انەی کە ئامادەمان کردووە پێشتر ئامادە کراوە بێنینە سەر ئەم جیازە لێرە داینین هەمووی ناوی خۆی لەسەر نووسراوە و شوێنی تایبەتی خۆی هەیە. جا ئامادەمان هەر پارچەیەک لەم پارچانە کە یەتە ئێرە هەمووی ناوی خۆی لەسەر نووسی و ژمارەی تایبەتی خۆی درێتێ بۆی نەگۆڕێ لەگەڵ بەشەکانی کەیە. هەر ئالەتێک کە یەکینە ناو جیازەکەوانێ ئەم مینەی خۆی لەسرە. ئەم indicator ەی لەسەرە وەختێک کە تەواو بوو لەو دیوانە سەیری ئەم ڕەنگە ئەکەین ئەم ڕەنگە گۆڕا بوو بە سەوز یعنی سەرکەوتوانە کارەکەمان ئەنجام داوە و تاقیم بووە ئەگەر نەگۆڕا بوو کەواتە کێشەیەکمان هەیە لە تاقیمکردنەکە ئەو کێشەیە لێرەش پێمان ئەڵێ ئامێرەکە ئەو وەختە ئەتوانین پەیوەندی بکەین بە لایەنی بەرپرسەوە بۆ چارەسەرکردنی کێشەکە. ماوەی مانەوەی ئەم ماوەی مانەوەکەی لەناو ئەم جیازە چەند ئەخایەنێت؟ تەقریبەن کاتژمێرێک ئەخایەنێت، 52 خولەک ئەخایەنێت، ئەو کاتژمێرەی تر کفایەتە لە ژێر دەرەجەی steam ێکی باشایە لە سەروو 134 دەرەجەوەیە پلەی گەرمیەکەی. لە دوای یەک کاتژمێر. یەک کاتژمێر لە دوای. ئەمە ئەم توڵانە ئامادەن بۆی جارێکی تر بەکاربێنێتەوە بۆ نەشتەرگەری. بەڵێ بەڵێ لە دوای کاتژمێرێ ڕێک ئەمە ئامادەیە ئامادەیەکەین بۆ بەیانی بۆ ڕۆژی داهاتوو یان هەر بۆ هەمان کات دوای کاتژمێرێک ئەتوانی نەشتەرگەری پێ بکەیت و بەبێ ترس تاقیم کراوە. ئێستا بڵین دەورەکەی ئێین دەورەیە گەین بەو ئالەتانە ئێمە ئالەتەکانمان توپیەمە بڵین ئالەتی عەمەلیاتە دەست پێەکەین instrument ی ئێینێ کۆدێکی تایبەتی خۆی هەیە ئەم جیازە ئەو کۆدەیەیتێ ئێستا ئامادەیە بۆ ئیش پێکردن. چاوەڕێیەکەین تا بوخارەکە steam ەکە تەواوە بێ و ئیتر خۆی ئیشەکە 52 خولەکە ئەگەر هەر alarm ێ با لێرەش نیشانی یات. بەڵێ بەڵێ هەموو شتێ هەر غەڵەتێ ئێستا ئەڵێ بوخارەکە و تەواو نەبووە جارێ ئەبێ ئەو بوخارە بچێتە شوێنی خۆیەوانێ ئینجا ئیشەکە ئەوە تەواو بوو ئێستا دەست پێ ئەکات ئیعاز تەیاتی ئەڵێ جیهازەکە ئامێرەکە تەواو. 52 خولەک دەستی پێکرد. ڕێک لێرەش ئیعاد تەیاتێ بە. چۆن ئەڵێی کارابوونی جیازەکە بۆ ئیش پێکردن. دوای تێپەڕبوونی 51 خولەکەکە لە cycle ەکەی trolley ەکە یەتە دەرەوە لە ناو جیازی trolley washer ەکە و ئامادەی ئەکەین هەتاوەکو set ەکە تەواوە بێت لە ئۆتۆکلەیف ئەو کاتە ئەنێدرێتەوە بۆ ژووری نەشتەرگەری. دوای 51 خولەکە خۆی ئۆتۆماتیک ئەو trolley یەتە دەرەوە یان خۆت؟ نا خۆی ئەمە وەکو کە باسمان کرد ئەمە دەرگایەکی تری هەیە بەم شێوازە. دەرگای ئەم دیو جیاوازە لەوەی ئەو دیو، ئەمە trolley ە لەم دەرگای ئەم دیوەوە یەتە دەرەوانێ و بەو شێوازە ئەمە هاتە بەشی clean، ئێرە بەشی clean ەکەیە. یەعنی دوای ئەم هەنگاوە هیچ شتێکی نامێت چ لە set ەکە چ لە trolley ەکە؟ نا هیچ هەنگاوێکی تر نامێت، ئێستا ئامادەیە بۆ ژووری نەشتەرگەری و بۆ کاری ئەنجامدانی کاری نەشتەرگەریەکە. ئێستاش دوای تێپەڕبوونی cycle ی autoclave ەکەمان لەو ماوەی کە بۆمان دانابوو، set ەکە دەرەکەین بەم شێوازە. ئەم set ە لە دوو ڕووی هەیە واتا ڕوویەکیان ئەو set ە تێ ئەکرێ لە لایەکی تریشەوە دەرهێنرا. بەڵێ ئەوە ئەو دوو جیاوازە ئەو ئەو دوو بەشی packaging و بەستەکردن بوو ئێساکانە بەشی clean ەکەیە ئێرە بەم شێوازە. ئەنجا لۆ ئێمە locker ی تایبەتیمان هەیە بۆ غەزنکردنی ئەم ئەدەواتانە دوای ئەوەی کە لە ئۆتۆکلیف دەرمان هێنا. بەم شێوازە ئێمە set ەکەمان ئامادە کردووە و لێرە دای ئەنین هەتا ما بەس لە بەیانیان ئەمە بەکارهێنرێ و ئەبرێت؟ بەڵێ ڕۆژانە دوای تەواوبوونی ئیش و کارەکانی خۆمان بۆ ڕۆژی دواتر جەماعەتی نەشتەرگەری set و ئەدەواتەکانیان ئەبەنەوانە بۆ ژووری نەشتەرگەری. ئەوەی کە پێویستە بوترێت لێرەدا ئەوەیە کە ئەو توڵە و ئەو ئامێرانی کە پزیشک بەکارێنێ لە کاتی نەشتەرگەریە ئەم tool انە هەر هەمویان لە مەعدەنێ دروست کراون کە پێ ئەوترێ stainless steel. ئەم stainless steel انە بە هیچ جۆرێک وەها دروست کراوە کە بە هیچ جۆرێک تووشی corrosion واتا ژەنگهێنان نەکات. ئەگەر ئەم ئامێرانە زیاد لە 10 جار زیاد لە 100 جاریش بشۆرێن ئەبێ ئەم tool انە بە هیچ جۆرێک ژەنگ نەکات چونکە مادەی stainless steel سیفەتی وەهایە وەها دروست کراوە کە بۆ ماوەیەکی زۆر دوور و درێژ ئەمێنێتەوە و ئەو tool ە و ئەو مەعدەنە ئەپارێزێت لە ژەنگهێنان و هەموو سیفەتێکی تر کە ئەو مەعدەنە خراپ کە. بە هیوای لەشساغی بۆ هەموو لایەکتان تا بەرنامەیەکی تر بە خوای گەورەتان ئەسپێرین خواتان لەگەڵ.